کاتتان باش. سیروتان لەگەڵە. ئەمڕۆ کە باس لە باشترین تووکەکانی سیدیا دەکەین بۆ ئامێرەکانی ئایفۆن و ئایپاد کە بەبێ کێشە لەسەر iOS 6 کار دەکەن. هەروەک دەزان دوێنێکە iOS 6 جێبرێکی iOS 6 بڵاوکرایەوە. زۆرێک لە ئەوە هەر لە ئێستاشدا ینی لەوانەیە توشی کێشە ببوو لەگەڵ تووکەکانی سیدیا کە زۆرێکیان سەپۆرتی ئەم ڤێرشن ناکەن. بۆیە ئێستاکە باس لە باشترینیان دەکەین بەڕای خۆم ڕونیش دەکەم کە بۆچی باشترین نەوانە با دەست پێ بکەین. یەکەم تویک دەتێ لە ئاکسۆ بەڵێ. ئاکسۆ چییە؟ مەڵتی تاسکینگی ئایفۆن زۆر بەرە پێشتر دەخات. بۆ نمونە جاران چمان دەکرد دەبڵ کلیکمان دەکرد مەڵتی تاسکینگ بەست ئایکۆن دەهات، بەڵام ئێستا کە ئایکۆنە بچووکەکە و دواڕووکارش دەکرێتەوە لێرە. بۆ نمونە ئێستا کە گەری بێتم بچم کامێرە بکەمەوە بەو شێوەیە کامێرە دێتە ئێرە و ئەگەر بتوێ بیانسڕیتەوە تەنها پەنجەکە دەهێنتە خوار لەسەر ئایکۆنەکان و ئەگەر بتوێ هەرمیان بسڕیتەوە پەنجە دەخێت سەر یەکێکیان پاشان یەزا دەگریت. بەم شێوەیە هەموو دەسڕێنەوە و ئەگەر بێت بێ ئەم لە تریش وەتە بۆ لای ڕاست دوگمە ئایفۆن دەبینیت وەتە میوزیک ڕشتانە. بۆ نمونە ئێستا کە دەتوانین بەم شێوەیە میوزیکێک لێدەین و سەتی کەم بکەین و پاشان بەلای ئێرەدا تووکەکانی ترمان هەیە. بۆ نمونە باری شەوق وەتە برایتس بەم شێوەیە و لەگەڵ توگڵەکانی ئاوتۆڵۆک و وایفای و ئەوانە زۆر پێویستن. واتە ئەمان بۆ من جێگەی ئینسیستینگسی کردوێتەوە. ئەمە ئاکسۆ دەتوانین لە سیدیا بەدەستی بهێنن. دووهەم بەرنامە برتێ لە کۆڵ بار تویکە. ئەمە بۆچیە بێت و ئایکۆنەکەیان بکەینەوە لێرە کاتێک تەلفۆن بۆ دێن جاری بە ئیش دەکەیتەوە لەپڕ تەلفۆنەکەت بۆ دێن ناتوێ جواب بدەیتەوە و ناشەوێ داشی بخەیت چونکە دای بخەیت لە ئەو کەسە دەزانێت کە داتخستووە. بۆ تەنها سلایدێک لێرە دروست پێت دێن دەڵێ فلان کەس تەلفۆنی بۆ کردی و پێشزان کار لێکریت. بۆ نمونە ئێستاکە بەم شێوەیە ئێستاکە مۆبایلی کترم لا نیە بۆ ئەوەی کۆڵی خۆم بکەم بەم شێوەیە دەبێت گەر بێت و زووم بکەم ئێستاکە کات تەلفۆنێک دێت ئەمە دەنووسرێت ئەم خەتەی سەرەوە ئەگەر هەڵی بگریت ئەم بەشە زیاد دەبێت واتە کیپادەکان واتە ئەگەر بتوێت بخێ سەر ڕقەمەکان بێدەنگی بکەیت داخۆت بەم شێوەیە هەوک ئەوی پێشووتر بەزامە خۆشتر بەکارهێنانی. واتە ئەگەر لەپڕ تەلفۆنێکت بۆ بێت یەکسش ناچە سەر شاشەکە ئەنی هیچ پێ نەکرێ دەتوانی کاری خۆت بکەی و هەڵیشی نەگریت. ئەمە کۆڵبار. سەهەمیان بریتێ لە ئینفینیتی فۆڵدە. ئەمە بۆچیە؟ دەتوانین چەندین بەرنامەت هەیە مێختنە فۆڵدەرێک واتە لیمیتەکەی ئەپڵ دەشکێنت کە 12 بەرنامە لە هەر فۆڵدەرێک. بۆ نمونە لە گەیمس 12 بەرنامەی خۆم هەیە دێمە خوارە و بەرنامەکانی تر هەیە بێکێشە وتە پێویست ناکەم فۆڵدەرێکی تری دروست بکەم بۆ ئەمە. هەمووی لە بەشی ڕوونکردنی ڤیدیۆکەی دادەنم ناوەکانیان بە چوارەمیان بریتێ لە ئۆپن نۆتیفایتە. پێشترش باسم کرد بوو ئەمەیان چییە لێرە چەند توکلێک زیاد دەکات واتە چەند ئایکۆنێک لای کاتژمێرەکە لە ستاتس بار. ئەگەر بێت ئیمەیلەکت بۆ بێت ئایکۆن ئیمەیلێک دێ. ئەگەر تەلیفۆنەکت بۆ بێت بە هەمان شێوە ئایکۆنێک تەلیفۆنێک دێت یاخود مەسیجەکە بە هەمان شێوە ئایکۆنەکە دروست دەبێت. بەرنامەیەکی تریان توگلێکی تر کە بە من یەکی لە هەرە باشترینەکانە بدەتێ لە زافێر. ئەمە چۆنە سەیری کەن؟ پێویست ناکە من مەڵتی تاسکینگ دابگرم بۆ ئەوەی مەڵتی تاسکینگ بێت بە هەنێک شت بکەینم. بۆ نمونە میوزیک لەگەڵ سیدینگس ئۆکەی تەنها پەنجەم لە خوارەوە بۆ سەرەوە دەبەم ئەو مەڵتی تاسکینگە بەرنامێک بکەینم بۆ نمونە میوزیک. باشە گەر بێت و بمێن بچمە بۆ بەرنامەیەکی تر تەنها سادەکەت دەخمە ئەولاتر. ئەگەر بێت بمێن بگەڕێمەوە بەم شێوەیە کارەکان زۆر بۆ خێرا دەکات و لە هەوان کاتیشدا شتێکی جوانە و لە سیتینگس چەند بارەکەی ڕێک دەکرێت دواتان سەیری بکەن بە خۆتان. بەرنامەیەک بریتێ لە بایت SMS ئەوە من یەکەم دووەم جارە کە یەک لە بەرنامەکانی ئەپڵ لادەبەم دەخەمە پێیجی سێم. بایت SMS بۆ
جيم مسجي ابل دقيت وك زور مواصفاتي باشريتي دا وات دتواني لقيت بيت ومسجي بتبنيريت صوندا كده دقيت ليرا باش انا دقيت بمشي دتواني كاسك دياري بكيت ونامكي بوبنيريت ا وهروا على نوتيفيكيشن سنتريش توغلكي ليرا داي دقيت دتواني نامكي خد نيريت بمشي و برنامه ای که تربیتی ل ایسوایپ، اما چونه، بونمونه با سوایپ شدن میشید، بونمونه حالو، بمشه ویا. و اتی پیوز نکت، اینی آم باشان خوش که اتی نتونی تایپ کی بمشه ویا تکس کند دکی. یک ل برنامه که این تربیتی ل اتچمنت پلاس، اما با میله، بونمونه ایستاکل ای سیکس دتوانید، وین بنیارید، بمشه دی ایرا وین کال دبجرید. بالا اتچمنت پلاس دتوانی موسیقی بنیارید، رقاب بنیارید، آواش بتونو جرنا ایفای سیستم ایفایل، وقتی سیستمی واری ایفون اکت، روتی ایفون اکت. یک لب برنامه که اینطور بتوان ای بلاک لیست، بازم زودتر پیش نانا، آماش با بلاک لیست بکرده هندریت، وقتی آور رقمی که بیزار دکت دتوانی بلوکی بکیت. برنامه که تریشی بتوان پروتیوب، اما تو گله که زد تو که زد بیت با برنامه یوتیوبی App Store ای گوگل کل App Store هست لیره دا نشتر و دانلود وقتی اگه تمام موسیقی دتوانید ویدیو دانلود بکید به بیهیز برنامه که درکی یک برنامه هیتی بیتر لسان سینتکت ببورن سینتکت چیه نمی سکن نو رقم پیشنتان دم لکنتکت ایفون که وینه کنید درده که بید باشین برنامهش برای من بریت ل کامера تیک چند تیک که با کامера زده بید آموزش پیوستن با ما دید بونمونه اگه بتوی باری آسایی باری پروفیشنال بام شوی که چند اولی که داره اوتو فوکس و اف استاپ و تایم لابس تی داره بونمونه دتوانی دتی بید لهر دو چرکی گویا بجیرد خوی اتوماتیکی امشت دکات تایم ایریت داره و تا گرب تو ل دو چرکی گویا که بجیرد با بیکن اما دو، اما یک، اما یه نکته جرم، بامشی ویا. تمام رفتش بردم ده جیرت هر دو ترکیه کجایک. و آواشیم، با یبوشنی نو. اما چب و آواه وی نکن پلکن دیاری بکد با وی نه. اما چب باری پروفیشنال که نشان پیدا بید. اما چب WB. و دوهمی شد که دم اما چب بدم با سر ایپاده. با ایفونش کار دکرد ولی من دم نداوا. Swap selection. I'm not sure. I'm just taking this one. I'm not sure. I'm not sure. I'm from Kurdistan. I'm from Kurdistan. I'm not sure. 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 I'm وانیا، من بله را کاری نکردم. دبی نسر نوتس. بله. لحم برنامه لحمیش شونه کار نکه. سبب اون لحنوس شک دنوسین. I am Sirwan from. نه، اما آیا که من بیرون بونم می‌نن باشه؟ چون آیا که بونم اسم او؟ تنها با پنجکم دهیم ما ایرا. اما آیا که زد دکم؟ اگر بیم من ناو که خم بسر مو؟ دیم ایرا. نسر شیفت کلیک دکم رادیکیشن بالای دست چپ بام شیوه دیسر موا گریبه ما می فرمکه راش کم موا شیفتی لای چپ فرمکه دیاری دکم دیسر موا مبتدی اما کاری نوشتن زور خوش دکات بابا کاری هنن مال بعد ازن اما با کرتی با خیرایی باشتن توی که کنی سیدیا بود که ببی کیش لس ایویسیکس کرد دکات نایوشن همول باشترن کنی ویدیویی که دادنیم تکه لایک میکنن اگر این ویدیو تم بدلا و سابسکرایبش میکنن با ویدیوی باشتر و اگر کات میبیه پیم خوشه هر لگ هنگ توی بشه که دیروز بازیم کنم بس کات دزانت هر آماده بود هم خوشی تانا هر سرکه تو بن